داوای لێبوردن دەکەم، دەنگەکەم تۆزێک زۆر زۆر باش نییە لەو ئەڵلقەی، لەبەرەوەی بۆ بۆ مایکرۆفۆنە record دەکەم. من کاتێک قسەی دەکەم، خۆی مایکرۆفۆنی هەیە کامیرەکەم، بەڵام بۆی record دەکەم، ئاگام لە پشتە خۆم نەبوو کاتێک قسەم دەکرد. ئێستا تەمشا دەکەم، هیچی record دەکەم، بەڵام تکا دەکەم تا کۆتایی سەری بەرنامەکە بکەم. سڵاو و ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێی بەرنامەی 01 ژیری. ژیرتان لەگەڵە، باشترین بەرنامەتان پێشکەش دەکەم. ئەمڕۆ کۆمەڵە هەواڵێکی سەرنجڕاکێشمان، باسی Call of Duty دەکەین، باسی God of War ی نوێ دەکەین، باسی کۆمەڵە trailer ێکی نوێ دەکەین، هەواڵی زۆرمان هەیە. ئەو ئەڵقەیە هیچ ریکلامێکم نییە، ریکلام سپۆنسەرمان نییە و هەڵقەیە سپۆنسەرەکەم ئێوەی خۆشەویستن، بەڵام ئەگەر گۆ حەز دەکەن ریکلام بکەنە ناو بەرنامەی 01 ژیری، دەرگا واڵایە لە بۆ هەموو کەسە. چۆنیش ریکلام دەکەی لە ناو بەرنامەی 01 ژیری، تاوەکو ئەمەش تۆزەک پارەمان دەستکەوی، یوتیوبەکەی پێ باشتر بکەین، setup ی خۆم پێ باشتر بکەم، دەتوانی پەیوەندی پێوە بکەیت لە ڕێگەی فەیسبووکەوە. ئەکاونتی ژیر زیا دەکەم لەوێ، یەک نامەم بۆ بنێرە، بنووسە بۆ ریکلام، ئینشاڵڵا یەکسەر بە زووترین کات وەڵامت دەمەوە. ڵایکی ئەو ڤیدیۆیە لەبیر نەکەی، subscribe بکە. داگرتنی دوگمەی ڵایک زۆر زۆر گرینگە، لەبەرئەوەی ئەو ڤیدیۆیەی مە گەشە دەکات، زۆرترین خەڵک دەیبینێ. ئەگەر ڵایک نەکەن، ڤیدیۆکە گەشە ناکە و یوتوب compress ی دەکات، دەڵێ ئەو ڤیدیۆیە بە کەڵک نایە، کەس نایبینێ. بۆیە تکا دەکەم ڵایکی ئەو ڤیدیۆیە لەبیر مەکە، هیچ تێناچی بە بەلاشە. Play at Home، ئەو چەند یاریەک کەوا لە هەفتەی ڕابردوو باسم کرد، چەند یاریەک لەلایەن سۆنیەوە بە خۆڕایی درایتە gamer انی پلەیستەیشن 4 و 5. دەتوانن ئێستا download ی بکەن لە ڕێگەی ناونیشانی Play at Home. Store ەکەی پلەیستەیشن 4 یان 5ەکەت بکەوە، نزیکەی 9 یاری تاوەکو 10 یاری بە خۆڕایی وەردەگری. وەروە مانگی داهاتووش یاری Horizon Forbidden، وەروە مانگی داهاتووش یاری Horizon Zero Dawn بە خۆڕایی دەتوانی وەربگری کە شتێکی یەکجار نایابە. وەروەها chance تان مایە تاوەکو یاری Ratchet and Clank یش بە خۆڕایی وەربگرن کە شتێکی زۆر زۆر ناوازەیە. دەربارەی ئێکس بۆکسی Game Pass چەند یاریی نوێ لەوە بڵاو کرایتەوە. لە هەفتەی ڕابردوو هەم یارم باس کرد، ناوی سەرجەم خزمەتگوزاریەکانی ئێکس بۆکس Live، واتە تەنیا Live Gold نا، هەمووی گۆڕدرا بۆ ئێکس بۆکس Network. هاوشێوەی پلەیستەیشن Network مان چۆن هەیە، ئەو جارەش هەمان شت کرایتەوە. بۆ منە یاریش ئەگە بتەوێ یاریش وەکو فۆرتنایتی بکەی، پێشتر دەبایە Live Gold هەبایە و چۆن بڵێ پلەیستەیشن پڵاس هەبا، بەڵام لەسەر ئێکس بۆکسی لەناو پاش پێویستی بەوە ناکە. مایکرۆسۆفت ڕایگەیاند کەوا بەبێ هەبوونی خزمەتگوزاری Live Gold، gamer ان دەتوانن یارییە بەخۆڕاییەکان ئەنجام بدەن، واتە یاریی وەکو فۆرتنایتی، وارزۆن و ئەوانە پێویستیان بە Live Gold ی نییە. دەتوانی یاریەکە download کەیت، تەنیا ئینتەرنێت هەبێت دەتوانی یاریەکە بکەیت. چۆن لەسەر پلەیستەیشنیش بەو شێوازە بەردەستە کە شتێکی زۆر زۆر باشە و دەبایە زووتر بیان کردووە. بەڕاستی زۆر تاخیرە لەو شتەی، بەڵام هەر باشە. دەنگۆشەی دەڵێن مایکرۆسۆفت کە بێکجاری خزمەتگوزاری Live Gold ناهێڵی، تێکەڵی Game Pass ی دەکاتەوە، بەڵام تا چەند ڕاستە ڕاست نیە، جارێ نازانین. هەواڵێکی نوێم هەیە لەسەر یاریەکەی کە باسی فەلوجەی دەکات، Six Days in Fallujah، واتە 6 ڕۆژ لە فەلوجە. پێشتر trailer ێکی لێ بڵاو کرایەوە، زیاتر باسم کرد، بەڵام ئێستا ئەوڕۆ trailer ێکی نوێ لێ بڵاو کرایەوە، gameplay ێکی نوێیە کەوا gameplay یاریەکەی نیشان دەدا و هەندێک لە تاکتیکەکانی یاریەکەی نیشان دەدا. بۆ نمونە ئەو جارە دەبینین کەوا gamer ان دەتوانن تیمێکی AI یان لەگەڵ دەبی، واتە ئەو کەسانێک کە لەگەڵتن هەمووی کۆمپیوتەریە. لەگەڵ وان دەتوانی بچی گەڕەکەکانی فەلوجەی کۆنترۆڵ بکەی لە دەستی تیرۆریستانە یاخود ئەو هێزانەی کە لەوێنە. لەگەڵ کۆنترۆڵکردنیشیان ستایلەکەی تقریبا بە یاری Ghost Recon Wildlands ی دەچی. بۆ نمونە تۆ دەتوانی فەرمان دەربکەیە سەر ئەو کەسانەی کە لەگەڵتن تاوەکو بچن شوێنەکان پاک کەنەوە یاخود دوژمنەکان بکوژن، کە شتێکی زۆر سەرنجڕاکێشە. بەڵام شتێکی مهمتری تێدایە و یاریەکە من لە trailer ەکەی باسی کرد، ئەویش ئەوەیە کەوا هەر کاتێکەوە لە خانوویەک دەچێت خانوویەکی دیکە یاخود دەکوژری و دێیەوە، بەردەوام گەڕەکەکە شوێنەکە دەگۆڕدرێن، ناوچەکە شوێنەکان دەگۆڕدرێن. ئەوەش مەبەستەکە لەوەی چییە؟ مەبەستەکە لێرە ئەوەیە کەوا کاتی خۆی ئەو سەربازانە کاتێک لە گەڕەکێک لە بۆ گەڕەکێکی سوڕاینەوە، شوێنەکانیان لەبیر کردیە. لەبەرەی تۆ مەسەلەن تۆ لە خەڵکی سلێمانی بت بۆمە هەولێر، لە هەولێر بتین لە سلێمانی، شوێنەکان پێ نەزانی، بەردەوام لە پێش چاو شوێنەکە دەگۆڕدرێ و گەورەتر دەبی. هەمان ئەو بیرۆکەیانە نا ئەو یاری تقریبا تطبیق کردیە، بەڵام تاوەکو ئێستا نازانین کە ئەو یاریەکەی بڵاو دەکرێتەوە. بێگومان دەڵێن 2022 یاخود 21 دەبیتن. بە بڕوای من لەوانەیە 2022 بی، سەرەتای 2022 بی. یاری سەرنجڕاکێش دیارە، گرافیکەکەی زۆر زۆر جوانە، FPS دەبیتن یاریەکە وە تەقەکەری کەسی یەکەم دەبی، سەرنجڕاکێش دیارە. وە چیرۆکەشیان لە ئەو سەربازانە وەگرتیە کە بەشداری شەڕی فەلوجەیان کردی لە ساڵی 2004. هەر کەسێک کە زانیاریشی نییە لەسەر شەڕی فەلوجە چییە، شەڕی فەلوجە کاتی خۆی لە دوای ڕوخانی ڕژێمی بەعس، واتە لە دوای ڕوخانی سەدام حوسین، چەند سەربازێکی ئەمریکی هاتنە سەر عێراق تایبەت بۆ پاکردنەوەی شاری فەلوجە لە ڕێکخراوی ئەلقاعیدە و هەندێک تیرۆریست کە لەو ناوچەیەی هەبوون. چەند سەربازێکی ئەمریکی هاتن بەناوبانگترین شەڕیان ئەنجامدا کە پێی دەوترێت شەڕی فەلوجە، کە زیاتر لە 3-4 هەزار هاوڵاتی مەدەنی عێراقی بوونە قوربانی، چەندین سەربازی ئەمریکیش کوژران و چەندین تیرۆریستیش لەناوچوون. بەڵام. گەورەترین لێکدانەوە لەو شەڕە بێگومان لەدەستدانی هاوڵاتیی زۆری عێراقی بوو کە پێویست نەدەکرێ بەسەر خەڵکە لەدەست بدرێت. ئەو یاریە تەقریبەن ئەو چیڕۆکانە دەگێرتەوە بەڵام ئایا بە باشە باسی عێراقی دەکا باسی ئەمریکی دەکا کەس نازانی دەبی یاریەکەی ببینێ. PlayStation 5 زیاتر لە 6.02 ملیۆن دانەی تەقریبەن لێ فرۆشرایە لە تەواوی جیهان و پڕفرۆشترین console ی نوێشە لە تەواوی جیهان و ڕیکۆردی PlayStation 4 یشی شکاندێ کە PlayStation 5 هێشتا بەردەستیش نییە بە تەواوەتی. PlayStation 4 تاوەکو یانی ئەو ماوەی کە PlayStation 5 لێ بڵاو بکرێتەوە نزیکەی 5.6 ملیۆن کۆپی لە PlayStation 4 کاتی خۆی فرۆشرا کە بڵاو کرایەوە تا تاوەکو مانگی سێی لە بۆ چواری 2015 کاتێک کە PlayStation 4 بڵاو کرایەوە بەڵام PlayStation 5 خطوەیەک چووتە پێش زیاتر فرۆشرایە کە جێگەی سەرنجە لەبەرئەوەی PlayStation 5 بەقەدەر PlayStation 4 بەردەست نییە. لە پاش PlayStation 5 فرۆشی console ی نوێ دەگەڕێتە سەر Xbox Series ی بێگومان ڕاستە Nintendo لە هەردووکیان زیاتر دەفرۆشرێ ئێستا بەڵام باسی console ی نوێ دەکەم باسی console ێک ناکەم وەکو Nintendo Switch کە لە مێژە بەردەستە ئەگەنا خۆی Nintendo Switch ژمارە یەکە لە هەموو دنیا بەڵام لە ئەمریکا PlayStation 5 ژمارە یەکە ئێستا حالیە دوای Nintendo Switch ە دوای وابزانم Xbox Series ە ئینجا PlayStation 4 و Xbox One و ئەوانەیە بەڵام وەکو console ی نوێ PlayStation 5 تاوەکو ئێستا ژمارە یەکە ژمارەیەکی زۆری لێ فرۆشەیە بەڵام تاوەکو ئێستا داتایەکی فەرمیمان نییە کە چەند دانە Xbox Series X فرۆشەیە و هەر کەس کەسش نازانی کە چەند دانە Xbox Series S یش فرۆشەیە لەبەر مایکرۆسۆفت تاوەکو ئێستا هیچ ژمارەیەکی بڵاو نەکردیتەوە ئەگەر هەبوو لە بەرنامەی سفرێک ژیری بێگومان پێتان دەڵێم. یاریە ئەو یاریە کە زۆر چاوەڕوانی دەکەم زۆر جاریش باسم کردی یاری Returnal ە یاریەکە gone gold بوو واتە چووە ناو بەرهەمی gold واتە بۆ زێڕ یاریەکە ئەو قسەیەش مانای چیە مانای ئەوەیە کەوا یاریەکە ئێستا ئامادەیە بە دیسک خەریکی چاپکردنی یاریەکەینە کە بڕیارە لە 30 مانگی چوار بڵاو بکرێتەوە. Returnal یاریەکی تەقەکەری کەسی سێیەمە خەیاڵی زانستیە باسی ئافرەتێکی دەکا دێتە سەر هەسارەیەکی نەناسراو و نادیار بۆ لێکۆڵینەوە لە دەنگێکی شەپۆڵی کەوا دەیەوێ بزانی ئەزە بزبط چیرۆکە هت بزبط چیە تێناگەم لەبەرئەوەی هێشتا بە تەواوەتی باس نەکرێ لۆمان بەڵام دەیەوێ لە دەنگەکی بگەڕێ کەوا زانیاری پێدەدا لەسەر هەندێک ڕابردووی خۆی و ئەوشتانە هەر کاتێک gamer لەناو ئەو هەسارەیە نوێیەی کە نازانی چیە تێیدا بمری دووبارە زیندی دەبتەوە وە لاشەی ئەو gamer انەی کە ئەو یاریە دەکەن بە شێوەی مەسەلەن ئەگەر ئینتەرنێتیان هەبی ئۆنڵاین نیە خۆ یاریەکە بەڵام ئەگەر ئینتەرنێتیان هەبی هەر کاتێک کە تۆ دەمری لاشەکەت لێ دەمینێتەوە لاعیبەکی دیکە لە هەمان سێرڤەر توانی لاشەکەی تۆ ببینی وە تانی ببینی کە چۆن مردووی کە شتێکی یەکجار سەرنجڕاکیشە واتە هاوشێوەی Demon's Souls و Death Stranding ە کەوا لەناو سێرڤەرێکی gamer ان دەتوانن کاردانەوەی یەکتر ببینن بەڵام یەکتری نابینن بەڵام کاردانەوە بەسەر لاشەیان دەبینن. شتێ زۆر سەرنجڕاکیشە بڕیارە سی مانگی چوار بڵاو بکرێتەوە چاوەڕوانی ئەو یاریە بە بەڕاستی عەجەب بەزانێ مەرێن ژیر بەس Minecraft ی دەکا ئەگەر یاری بێ بەخوا دەیکەم بەڵام هیچ یاریەک نیە بیکەم نازانم چ بکەم ئەگەر عەز دەی گەمە چ بکەم چ گەمە چ بکەم لە comment بۆچونی خۆتان بنوسن. هەواڵێکی دیکەشم هەیە لەسەر یاری The Last of Us series ەکەی واتە زنجیرەی The Last of Us ی ئێستا بە فەرمی دەزانین کەوا چیڕۆکەکەی باسی چ دەکا چەند ئەڵقەیەکی سەرەتای زنجیرەی The Last of Us واتە وەرزی یەکەمی زنجیرەکەی تەقریبەن دەتوانین بڵێین ئەڵقەی یەکەم تاوەکو ئەڵقەی چارەم و پێنجەم و ئەوانە باسی بەشی یەکەمی یاریەکە دەکات واتە بەشی یەکەمی یاری The Last of Us چیرۆکەی لەسەر ئێڵی و جۆڵیە لەو شوێنەی کە دەچنە شوێنێکی دیکە بزەبت چیرۆکەتان لێ spoil ناکەم بۆ کەسانی کە نەیان کردیان بەڵام ئەو ڕووداوانە دەگێڕتەوە بەڵام بە دوو کارەکتەری بێگومان بە هەمان کارەکتەری ئێڵ و جۆڵ ئێڵی و جۆڵ و بەڵام بە بێگومان ئەکتەری جیاواز زنجیرەکە واتە سەرەتا باسی The Last of Us ی part ی one دەکا بەڵام ئایا پرسیارەکە لێرە ئەوەیە ئایا بەشی دووەمی تێدەکەن لەو وەرزە یاخود لە وەرزی دووەم بەشی بەشی دووەم یاریەکەی دێ هێشتا نازانین تەنیا نیل دراکمان ڕایگەیاند کەوا چەند ئەڵقەیەکی سەرەتای وەرزی یەکەمی The Last of Us series ەکە واتە زنجیرە تەلەڤزیۆنیەکە باسی بەشی یەکەمی یاری The Last of Us ی دەکات واتە هەمان چیرۆک دەگێڕێتەوە بەڵام گۆڕانکاری دەکرێت بۆ لە شێوازی قسەکردنەکەی گۆڕانکاری دەکرێت مەسەلەن پێشتر ئەتوو لەناو یاریەکەی لەناو شوێنێک لەناو خانووێک دەسوڕایەوە هەندێک چەک و مەکت هەڵدەگرت هەندێک مەسەلەن حەب و دەرمانت کۆ دەکردەوە واتە gameplay ت هەبوو لە کاتی gameplay قسەیان دەکرد ئێڵی و جۆڵ بەڵام لە فلم یاخود لە زنجیرەی تەلەڤزیۆنی تۆ gameplay ت نییە تەنیا ڤیدیۆت هەیە جا چۆن ئەو قسەکردنە translate دەکرێ واتە وەرگێڕانی لە بۆ دەکرێت لە ناو زنجیرەکەی نازانم چۆن چۆنی کاردان لەگەڵ ئەو شتانە دەکرێت بەڵام هیوادارم زنجیرەیەکی خۆش دەچێت چیان یاری The Last of Us لەلا زۆر زۆر پەسەندە یاخود لات گرینگە بەشی یەکەم یان دووەم لە comment بۆچوونی خۆتان بنووسن. هاوڕێیانی خۆشەویستم Ghost of Tsushima دەکرێتە فیلمێکی سینەمایی و دەرهێنەری نازدار دەرهێنەری فیلمەکانی جۆن ویکی چاد ستەهێلسکی خەریکی دەرهێنانی ئەو فیلمەی دەبێت. یەکسەر خەڵک مێشی لەوەی چووە کە کیانۆ ڕیڤز لەوانەیە ڕۆڵی جین ساکای بگێڕی بەڵام شەرت نییە کیانۆ ڕیڤز لا ئەم بە بڕوای من لەوانەیە کیانۆ ڕیڤز بەشداری بکە لەبەرئەوەی کیانۆ ڕیڤز لەگەڵ کلتوری ژاپۆنی خۆیان عاشقی یەکن و فیلمێکی هەیە لەسەر ژاپۆنیەکان لەگەڵ کلتوری شارەزایە وەروەها کیانۆ ڕیڤز شارەزایە لە وەشاندنی شمشێریش، لەبەرئەوەی چەند فیلمێکی هەیە کە وەشاندنی شمشێری تێدا دەزانێ ئەسپیش باش بووە و هەمان دەرهێنەریش کە کاری دەرهێنان لە بۆ فیلمەکەی Ghost of Tsushima ی دەکا ئەو دەرهێنەرێک کەوا زۆر برادەری کیانۆ ریڤسە لەوانەیە بیبینین لەوانەیە نەیبینین بەڵام ئەو فیلمە. بزەبت وەکو یاریەکەی دەبیتن. بەپێی ئەو زانیارانەی کە بەردەستن باسی هەمان ئەو چیرۆکەی دەکاتن کاتێک کە ئەو خانانە واتە ئەو ئەولادەکانی جەنگیزخانی دانە دوورگەی سوشیما داگیر بکەن و کارەکتەرێک بە ناوی جین سەکای دەیەوێ لە کلتوری سامۆرای دەربێ خۆی دەکاتە ghost واتە تارمایی تاوەکو ئەو مەنگۆلانە لەناو ببا. هەمان چیڕۆکی دەگێڕتەوە بەڵام ئەوەی جێگەی سەرنجە بەلای من چۆن ئەو شوێنە جوانە نیشان دەدەن چونکە بەڕاستی جوانی یاریەکە هەموو شتێکە. وەروەها یاری Ghost of Tsushima زیاتر لە 6.5 ملیۆن دانەی لێ فرۆشرایە و 190 192 هەموو ئەو gamer انی یاریەکەیان کڕیوە تەواویان کرد چیرۆکەیان تەواو کرد کە ڕێژەیەکی یەکجار بەرزە بۆ یاری open world ەکان جیانەکراوەکان لەبەر زۆرینەی gamer ان ئەو یاریانەی کە open world ن چیرۆکەی تەواو ناکەن وازی دێنن یاخود بێزار دەبن بەڵام Ghost of Tsushima ڕێژەی فرۆشی زۆرە و ڕێژەی تەواوکردنیشی یەکجار بەرزە. من زۆر عاشقی Ghost of Tsushima م پێم وایە یەکێکە لە خۆشترین یاریەکان لە مێژوودا ئەگەر تاوەکو ئێستا نەتکردێ تکا دەکەم تاقی بکەیتەوە چانسی پێ بدەی ئەگەر PlayStation 4 ت هەیە ئەو کەسانەی کە کردیتیان بۆچونتان چیە لەسەر ئەو هەنگاوە دروست کردنی ئەو فیلمە لەناو دنیای Ghost of Tsushima لە comment بۆچونی خۆتان بنوسن. هەواڵێکی دڵخۆشکەریشم هەیە لە بۆ gamer انی PUBG بە تایبەتی PUBG Mobile کە ئەوانەی کە بەردەوام یاری PUBG Mobile دەکەن ئێستا زیاتر لە یەک ملیار جار یاری PUBG Mobile download کرێ بێگومان ئەوە ڕیکۆردی پێوانەی نەشکاندیە لەوەی کەوا بڵێن یەک ملیار جار لە هەموو مۆبایلی download کرێ لەبەرەوەی Candy Crush زیاتر download کرێ زۆربەی app ەکانی دیکە مەسەلەن گوگڵە یوتیوبە ئەوانە زیاتر download کرێنە بەڵام وەکو یاریەکی تەقەکەر یاخود یاریەکی non Candy Crush ی کە Candy Crush نەبیتن ژمارە یەکە لە یاریەکەوە مەسەلەن battle royale لە battle royale ژمارە یەکە لە یاریی ئەکشن ژمارە یەکە لە زۆربەی نەوعەکانی یاریکردن PUBG Mobile لەسەر مۆبایلی ئێستا حالیەن ڕیکۆردی پێوانەیی شکاندیە کە یەک ملیار جار download کرایە. ئەو بێگومان ئەوەش مانای ئەوەی نادە کە یەک ملیار کەس download ی کردیە بێگومان مەسەلەن وەکو خۆم من چەند جار PUBG Mobile م لەسەر یەک download کردیتەوە یان لەسەر iPad ی بەجێ download کردی ئەوە هەموو حسابە لەسەر ئەندرۆید و iOS حسابە بەڵام ژمارەیەکی یەکجار گەورەیە وەروە یاریەکە ئێستا حالیەن داهاتی بڕی تەواوی لە یەک ملیار دۆلاریش زیاترە کە ئەو ژمارەیەش یەکجار یەکجار پێوانەییە لەبەرە چ لەبەرەوەی یاریی وەکو Call of Duty Mobile کە شەریکەی Call of Duty زۆر زۆر لە PUBG گەورەترە وەکو ناو بەڵام Call of Duty Mobile تەنیا 500 ملیۆن دلاری کۆ کردەوە لە چاو PUBG Mobile. هۆکارەکەش بۆ دەگرێتەوە کە PUBG Mobile قومارکردنی ئەلیکترۆنی یەکجار زۆر تێدایە micro transaction ی زۆر تێدایە و ڕۆڵێتی زۆر تێدایە کاسینۆیەکانی یەکجار یەکجار بەناو بانگن و خەڵک زۆر پارە سەرف دەکات بۆیەش وایە. و هەروەها update ێکی نوێ لە بۆ وەرزی یازدەمی یاری PUBG لەسەر console و لەسەر PC خەریکە بڵاو دەکرێتەوە چەند گۆڕانکاریەک لە بۆ یاریەکەی زیاد دەکرێت. بە گشتی جەماعەتی PUBG دڵتان خۆش بی ئەو ماوەیەی شتی باش لە بۆ یاری PUBG Mobile بڵاو دەکرێتەوە بەهۆی ئەوەی کەوا گەیشتە یەک ملیار download یاریە. ستافەکەی هیدیۆ کۆجیما یەک لە ستافی هیدیۆ کۆجیمای ڕاگەیاند کەوا خەریکی یاریەکی نوێنە بێگومان 100% و بەو زوانەش trailer ێکی لێ بڵاو دەکەنەوە. بێگومان زۆر خەڵک بیرو بۆچونی جیاوازی هەیە لەسەر ئەو یاریەی داهاتووی هیدیۆ کۆجیما کە کۆتا یاری بێگومان Death Stranding بوو زۆر خەڵک بەدڵی بوو زۆر خەڵک ڕقی لێ بۆوە من یەکم لەو کەسانەی کە زۆرم بەدڵ بوو بەڵام بێگومان تۆش ئازادی ئەگە بڵێ یاریەکە لە بۆ من نییە چونکە یاریەکە تۆزێک جیاوازە لەو کەسانەش تێدەگەم کە یاریەکەیان بەدڵ نەبووبێ یاریەکی قورسە بەڕاستی یانی تێگەیشتنی ئاسان نییە من خۆشم زۆر زۆر بە ئیزعاجی لە چیرۆکەی تێگەشتم وەرێ هیدیۆ کۆجیما مێشکی ئەو کابرای ئەوها ئیش دەکا هیدیۆ کۆجیما کە زۆرم خۆش دەوێت دەڵێ یانی بە خۆی نا ستافەکەی ڕایانگەیاند کەوا بەو زوانە یاریە نوێیەکەیان ئاشکرا دەکەن پێشتریش هیدیۆ کۆجیما ڕایگەیاند بوو کەوا یاریە نوێیەکەی یاریی ترسناک دەبێ بێگومان زۆر خەڵک وا بیر دەکەنەوە ئێستا یاری Silent Hill ە من خۆشم حەز دەکەم یاری Silent Hill بی کاری لەسەر بکە لەبەرەوەی کاتی خۆی لەگەڵ کۆنامی خەریکی یاری Silent Hill بوو بەڵام Silent Hill یان لێستاندەوە سۆنیش گوتی okay no problem وەرەکنەمە وەرەکم PlayStation ی پێکەوە با یاریی دروست بکەین یارییان دروست کرد کە second party ە بە ناوی Death Stranding و دواتر لەسەر PC ش بڵاویان کردەوە بەڵام سەرەتا لە بۆ PlayStation ی یەکەم جار بڵاو بکرد پلانەکە وابوو ئێستا هەمان ستودیۆی خۆی کە ستودیۆی هیدیۆ کۆجیمای کۆمپانیای خۆیتی خەریکی یاریی نوێنە و پێشبینی وەک خۆم ئەگەر ئەگەر Silent Hill نەبی لە بۆ PlayStation 5 پێم وایە IP ێکی تەواو نوێ دەبیتن واتە Metal Gear و ئەوانە نیە لەبەرەوەی Metal Gear و ئەوانە تایبەتە بە کۆنامی پەیوەندی بە کۆجیمای نمایە بۆچوونی ئێوە دەمێ وەگرم چ یاریێک دەتانەوێت چ یاریێک دروست کە کۆجیما یاخود پێشبینیتان چیە چ یاریێک دروست دەکات لە comment بۆچوونی خۆتان بنووسن. مایکرۆسۆفت دەیەوێ کۆمپانیای دیسکۆرد و app ی دیسکۆرد و هەموو سێرڤەرەکانی دیسکۆردی بکڕتەوە ئەگەر نازانی دیسکۆرد چیە دیسکۆرد app و app ێکی یاخود خزمەتگوزارییەکی یاخود بەرنامەیەکی ئۆنلاینە تێیدا gamer ان بە تایبەتیش gamer ان دەتوان قسە لەگەڵ یەک بکەن بە quality ێکی بەرز دەنگ و ڕەنگ دەتوان قسە بکەن یان تەنیا بە دەنگ قسە بکەن و شێوازی کارکردنیشی زۆر زۆر ئاسانە و زۆر زۆر بە ئاسانی دەتوانێت گروپی جیاوازی لێ دروست بکرێت channel ی جیاواز لێ دروست بکرێت خەڵک سوودی لێ وەردەگرێت یەک وەک خۆم جارجارە بەکاری دەهێنم مایکرۆسۆفت دەیەوێت دیسکۆردی بکڕتەوە. ئەو هەنگاوە مانای چیە؟ مایکرۆسۆفت سیستەمێکی زۆر زۆر باشی نیە لە پەیوەندی کردن مەسەلەن سکایپمان هەیە لە مایکرۆسۆفتی کە یەکجار خراپە quality باشە بەڵام تایبەتمەندیەکانی زۆر خراپە تەنانەت تەنانەت دۆزینەوەی نەفەری لەناو سکایپی ئاسان نیە rename و username ی زۆر خراپە سکایپ. مایکرۆسۆفت دەیەوێ ئەو بۆشایەی کە هەیتی لە بواری communication بواری پەیوەندی دەنگی و ڕەنگی لەسەر ئێکس بۆکس و هەروەها لەسەر. کۆمپیوتەری لە ڕێگەی سکایپەوە دیسکۆردیش بخاتە ناو سکایپی بە بۆچوونی خۆمە تەبعەنەوە بە بۆچوونی من پێی وایە دیسکۆردی یاخود لێکەوتەکانی دیسکۆردی سیستەم و سێرڤەرەکەی بخاتە ناو سکایپی سکایپ بێ بەقوەتر کەی سکایپی لەناو بە بیخاتە ناو دیسکۆردی بە بڕوای من شتێکی وایە جا مایکرۆسۆفت بڕیارە یاخود بەنیازە بە بڕی 10 ملیار دۆلار دیسکۆردی بکردەوە کە پارەیەکی یەکجار زەبەلاحە لە هەمان کاتیشدا پێم ناخۆشە کە کۆمپانیایەکی وەکو مایکرۆسۆفتی بێ دیسکۆردی بکردەوە لەبەرئەوەی نامەوێت دیسکۆرد ببتە دەستی هیچ کۆمپانیایەک ئێستا باشی دیسکۆردی لەوەیە کەوا لە ژێر ڕکێفی هیچ کۆمپانیایەک نییە بۆیە وا سەرکەوتووە بەڵام ئەگەر کۆمپانیایەکی وەکو سۆنی یان وەکو مایکرۆسۆفت دەستی بەسەردا بگرن بێگومان لۆ پەیوەندی خۆیان بەکاری دێنن لۆ بەرژەوەندی خۆیان بەکاری دێنن کەوا هەموو کەسێک هەموو سوودێکی لێ وەرناگرن. سۆنی ڕایگەیاند کەوا سێرڤەری یاخود store ەکانی یاخود فرۆشگای پلەیستەیشن 3 PSP و هەروەها دواتریش PS Vita بە تەواوەتی دادەخەن، هیچ کەسێکی دیکە ناتوانی لەمەودوا یاری بە شێوەی ئۆنڵاین لەناو store ەکانی پلەیستەیشن 3، PSP لە دواتریش PS Vita بکڕی. هەنگاوەکە زۆر خەڵک لێی ناڕازین کەوا بۆچی سێرڤەرەکانی پلەیستەیشن 3 و PSP و PS Vita ی دادەخەن بەیەکجاری. ئا لەو هەنگاوەی سۆنی تێدەگەم کەوا دەیەوێت سێرڤەرەکانی بە تەواوەتی دابخات لەبەرئەوەی زیاتر گرنگی بە پلەیستەیشن 4 و پلەیستەیشن 5 بدات، بەتایبەتی پلەیستەیشن 5 بدات. بەڵام لەوەش تێدەگەم کەوا gamer ان ئێستا من بۆ نمونە من پلەیستەیشن three م نییە بەڵام گە پلەیستەیشن three م هەبی حەز دەکەم سەرجەم یاریەکانی پلەی یەک و پلەی دوو لەسەر پلەیستەیشن three بکڕمەوە تاوەکو ئەو یاریانە بمینێ لەلام بۆیەش زۆرینەی کاتیش زۆر خەڵک پێتان دەڵێ کەوا کڕینی یاری بە شێوەی دیسک باشترین ڕێگەیە لەبەرئەوەی store ەکە لەوانەیە دابخرێ بەڵام دیسک ئەگەر هەتبێ تا هەتا دەتوانی ئیش پێ بکەیت بێگومان ئەگەر کەڕووی هەر نێنی کە لە کوردستان هەموو شتێک کەڕووی هەر دێنی ئەوەی کەشوهەکان پاک نییە دەبی بە تفیەوە خایەنی کەی بۆ فاینەی خۆت یانیش بچی بە ڕوونی شفتەی بەڵێ ڕوونی شفتەی زۆر باش تاقیکەنەوە زۆر تاقیکەوە گەورەترین هەواڵی ئەوڕۆشم بێگومان لەسەر God of War ی نوێ دەبیتن کەوا دەنگۆیەکی گەورە هەیە یاخود دەتوانین بڵێن بیردۆزەکی بیردۆزەیەکی بیردۆزە گەورەتر لە دەنگۆی بیردۆزەیەک هەیە کەوا دەڵێ ئەثینا خراپەکاری گەورەی God of War ڕاگنەڕۆکی دەبیتن لە ئاخری فێرتان کردم بڵێم ڕاگنەڕۆک سوپاس دەڵۆنگۆ ئەنگۆ ڕاستبوون ئەمن هەڵە بووم داوای لێبوردن دەکەم. God of War Ragnarok چیڕۆکەکەی بزەبت نازانین تەنیا دەزانین ئەوە کەوا لە پەیوەندی بە ثۆری وە دەبیتن لەبەرئەوەی لە کۆتایی God of War ی 2018 ثۆر بە دیار کەت بەڵام دەنگۆیەکی یاخود بیردۆزەیەکی نوێ هەیە دەڵێ ئەثینا لەوانەیە خراپەکاری گەورە بیتن چیڕۆکی تەواوی God of War ی بزانن یاخود نەزانن دەزانن کەوا ئەثینا هەندێک کات لاشی کرەیتۆسی بوو هەندێک کات دوژمنی بوو کۆتایی بەشی سێیەم تەقریبا وەکو دوژمنێکی کرەیتۆسی بە دیار کەت هەرچەندە دوژمنی تەواو نییە بەڵام وەکو دوژمنێک بە دیار کەت لە 2018 بەبێ spoiler بە دیار دەکەوی لە شوێنێک کەوا زۆر خەڵک پێی وابوو وەکو ئەو بە دیار کەتیەکەوە بڵێ لە بەشێکی دیکەش ئەثینا هەیە لەوانەیە ئەثینا کاریگەری زیاتر چونکە ئەثینا زۆر زۆر بەهێزە تەنانەت کە مردیشە بەو شێوازەش بەهێزە توانای هەیە دەتوانێ عەقڵی کرەیتۆسی تێکدا و دەتوانی عەقڵی خەڵکی دەوروبەری تێکدا لە دژی کرەیتۆسی بەکاری بین جا زۆر کەس یاخود ئەو بیردۆزەی وا بیر دەکاتەوە کەوا ئەثینا لەگەڵ ثۆر یەک دەگری یاخود لەگە فری لەگە فریا یەک دەگری چونکە بەڕاستی کرەیتۆس کوڕەکەی فریای کوشت باڵدوری کوشتیە کەواتە لەوانەیە ئەثینا لەگەڵ فریا یەک بگری تاوەکو مێشکی کرەیتۆسی تێکدا ئەثینا بیردۆزەکە وایە دەڵێ ئەثینا دەیەوێت کرەیتۆسی بباتەوە یۆنان تاوەکو یۆنان چاکاتەوە ئەو بیردۆزەی ڕاست ڕاست نییە نازانم بەڵام من وەک خۆم پێم وایە ئەثینا دووبارە بەدیار دەکەوتەوە و زۆر زۆر قەناعەتشم بەو بیردۆزەی لەوانەیە بێتن چونکە هەندێک شتی تێدایە سەرنجڕاکێشە دەبێ بۆچونی ئێوە وەگرن حەز دەکەن ئەثینای ببیننەوە یاخود نا بۆچونی خۆتان لە comment بنووسن. لەوانەیە یاریە نوێیەکەی Call of Duty ناوی Call of Duty World War Two Vanguard بیتن. Vanguard هەرچەندە ناوێکی ئاسان نییە لە بە وتنی بەڵام پێشبینی دەکرێت ناوەکەی Vanguard بێت. جا ئەو ناوە مانای چیە مانای چی نیە نازانم بەڵام ئەوەی گرینگە ئەوەیە کەوا پێشبینی دەکرێن هەر World War دوو بیتن. وەکو پێشتریش باسم کرد لە ئەڵقەکانی بەرنامەی سفرێک ژیری وتم لەوانەیە یاریە نوێیەکەی Call of Duty هەر لەلایەن ستودیۆی Sledgehammer دروست بکرێت تەقریبەن بە شێوەیەکی فەرمی دەزانین ئێستا Sledgehammer ئەو یاریەت بەرهەم دێنی. Sledgehammer دوایین یاریان بێگومان یاری جەنگی جیهانی دووەم بوو یاخود World War Two بوو. ئەو جارەش هەر لە دنیای World War Two دەبی بەپێی ئەو دەنگۆیە نوێیە بیتن و ئەو جارە لە ئەڵقەی بزان دوو سێ ئەڵقە پێش ئێستا باسم کرد کەوا لەوانەیە باسی کۆریای باکوور و کۆریای باشوور بکا وەکو جەنگی جیهانی. ئەگەر بەپێی ئەو دەنگۆیە نوێیە بیتن هە باسی جەنگی جیهانی دووەم کە کەواتە باسی ئەو شەڕەی دەکا کەوا کۆریای باکوور لە دژی کۆریای باشوور هەوڵی دا ویستیان یەکتری بکوژن یاخود یەکتری لەناو بەن کۆریای باکوور دەسەڵاتی تەواوی هەموو کۆریا بەدەست بینیتن. ئەو دەنگۆیە تەقریبەن پشتڕاستی دەنگۆیەکەی کە دەکاتەوە کەوا ئەو جارەش یاریەکی مۆدرن نابیتن باسی ڕابردوو دەکا جاری ڕابردوو بێگومان باسی Cold War ی کرد جەنگی ساردی کرد ساڵانی 1970 و 80 و 90 پێشەنجینێ باسی Modern Warfare نوێ بوو پێشەویش Black Ops 4 یاریەکی تەقریبەن مۆدێرنە تۆزە خەیاڵیش بوو داهاتووش بوو بەڵام پێشەوی World War دوو بوو لەوانەیە دووبارە بگەڕێنەوە جەنگی جیهانی دووەم. دڵخۆشی یاخود دڵخۆش نی لە comment بۆچونی خۆتان بنوسن. چەند هەواڵێکی بەپەلەشم هەیە پێتان بڵێم یاری Back 4 Blood release date ەکەی یاخود بەرواری بڵاوکردنەوەی دواخرا لە مانگی شەش بۆ مانگی دەی 2021 دوا یاری سەرنجڕاکێشی زۆمبیە من چاوەڕوانی ئەو. یاری دەکەم بەڵام لەوانەیە ڕۆژی یەکەم نەیکەم. وەرزی چوارەم یاری Fall Guys بڵاو کرایەوە، وەرزی چوارەمیش لەلایەن زۆرینەی gamer انەوە بە شێوەیەکی جوان پێشوازی لێکرا و هەروەها یەکەم trailer ی gameplay یاری Lord of the Rings Gollum بڵاو کرایەوە. ئەو یاریە باسی کارکتەری گۆڵم دەکا کە هەم هەمە لەگە سمیگڵی هەر هەمان کەسن بەڵام دوو کەسایەتی جیاوازن، گۆڵم لایەنە خراپەکەیە سمیگڵ لایەنە باشەکەیە، چونکە بەڕاستی سمیگڵ یاخود گۆڵم دوو کەسایەتی هەیە یەکیان مرۆڤەکەیە یەکەشیان گۆڵمەکەیە خراپەکارەکەیە، تۆ وەکو ئەو کارەکتەرە یاری دەکەی و بزەبت چیرۆکەکەی نازانم باسی سەردەمەک دەکا بەڵام بەپێی ئەو trailer ە بیتن باسی ئەوەی دەکا کاتێک باسی پێش Lord of the Rings ی دەکات واتە پێش زنجیرەی زنجیرە فیلمەکەی دەکا پێش ئەوەی یانی لە دوای لە دەست دانی ring ەکەی گۆڵم چی بەسەر دێتن بزە باسی ئەو سەردەمەی دەکا واتە باسی نێوان زنجیرە فیلمی Hobbit و Lord of the Rings ی دەکا ئەو مابەینە. gameplay ێکی یاری Biomutant بڵاو کرایەوە کە یەکە لەو یاریانەی ئەوساڵ چاوەڕوانی دەکەم، trailer ەکەی زۆر زۆر سەرنجڕاکێشە، gameplay ەکەشی زۆر زۆر جوانە، ڕەنگە بە 4K بڵاو کرایتەوە، لە description لینکەکەی دادەنێم لە خۆتان توان سەیری بکەن. خۆشەویستانی بەڕێزم زۆر سوپاس بۆ سەیرکردنی سەرجەم ڤیدیۆیەکانم پشتگیریەکانتان، سوپاسی یەکە بە یەکەی fan ەکانی خۆم دەکەم، ژیرەکان بەڕاستی ئەنگۆ چاوی یەکە بە یەکەتان ماچ دەکەم، زۆر سوپاس بۆ سەیرکردنی سەرجەم ڤیدیۆیەکانم، لایک کردنی سەرجەم ڤیدیۆیەکانم، زانیاریەکان ئیشاڵا بەدڵی هەمووان دەبی، بەرنامە سفرەک ژیری وەکو هەموو جارێ دەڵێم باشترین بەرنامەیە سەیری بکەن لەبەرئەوەی خۆم پێوە ماندی دەکەم تاوەکو هەواڵی ناوازە و جیاواز و هەمە ڕەنگ لە بۆ ئێوەی خۆشەویست پەیدا بکەم ڕێز و خۆشەویستیم قبوڵ بکەن ئەو هەفتە هیچ ڕیکلامێکمان نەبوو ڕیکلامەکەم بە سپۆنسەری ئێوەی خۆشەویست بوو بۆ هەر کەسێکی دەیەوێ ڕیکلام بکە لەناو بەرنامەی سفرێک ژیری ئێستا دەرگامان واڵایە ڕیکلام وەردەگرین تاوەکو ئێمەش تۆزێک بژێوی ژیانمان دابین بکەین وەروە channel ی یوتیوبەکەم پێ باشتر بکەم بۆ دەست بۆ ڕیکلام کردنیش لەناو بەرنامەی سفرێک ژیری دەتوانن پەیوەندیم پێوە بکەن لە ڕێگەی account ی فەیسبوکەکەمەوە نامەیەکم بۆ بنووسن بنووسن بۆ ڕیکلام یەکسەر وەڵامتان دەمەوە ان شاء اللە. ڕێز و خۆشەویستیم قبوڵ بکەن تا ڤیدیۆیەکی دیکە خواتان لەگەڵ.